خانقین یقساکم و ئەم مەراسیمێشک و خەڵکی خانەقین جێبەجێمان کردووە بۆ ڕێزلێنان لە کەسێک نووسەرێک خانمێک یا بانوویەکی دیاری خانەقین ئەویش بانو ئیحلام مەنسوورە هەڵکەوتنی سوچی ماڵ زۆرە زۆرێک لە نووسەران حەتێ پیاوێوش بە چیرۆکێک بە شیعرێک بە گۆرانیەک بە شتێک هەڵکەون بەڵام هەڵکەوتن بە قەڵەم بە عەقڵ بە داهێنان دواییش هەڵکەوتن بە شکاندنی ڕچەکانی کۆمەڵایەتی لە دەرەوەی چوارچێوەی ماڵ خێزان بنەماڵە باو برا ئەم جۆر هەڵکەوتنە هەڵکەوتنێکی هەمەلایەنەیە ئەحلام وە بوو لە دەرەوە ئازاب و لە ماڵیشەوە ئازاب بوو لە قەڵەمی ئازاب بوو لە هەڵوێستی ئازاب بوو لە قسەکردنیشی ئازاب بوو مومکنە هەندێک کەس تەسەور بکا یا وا بیر بکاتەوە ئەحلام سفور بووە یا ئەحلام هەندێک هەڵسوکەوتی کردووە کە نەگونجاوە لەگەڵ کوردەوانی ئەو کاتە نەگونجاوە بەڵام ئێستا بووە بە شانازی بۆ ئەحلام دەقی مێژوو شکاندن ئاوهایە بڕیاری کۆت و زنجیر پساندنی کۆمەڵایەتی ئاوهایە ئەحلام لە ماڵەوە دەست پێیەکا ماڵەکەیان هەتا ڕادەیەک ماڵێکی متەمەدن بوو ئێستاش ماڵیان هەن لە هەمان ماڵە لە مەزرەعە هەمومان ئەزانین دووەم عامل کە سەبەب بووە لە پێشکەوتن خانەقین خۆیەتی خانەقین خێزانی گەورەی ئیحلامە لە خێزانی بچووکەوە هێدەتەرەوە بۆ خێزانی گەورە خێزانی گەورە خانەقینە